ئێستا فەرمانبەرانی هەرێم لە دۆخێکی قەلەقیدان لە بارەی ڕێخست دەرماڵی فەرمانبەران ئایا ئێستا ئەم ڕێخستنەوەی جۆرێک نییە لە لێبڕین ئەم بابڵین ڕێخستنەوەی دەرماڵە لە ڕاستیا حکوومەت ئەرچێتی کە دەرماڵەکان ڕێک بخاتەوە دەرماڵە لە هەرێمی کوردستانە بە بەشێکی زۆری بە یاسا ڕێکخراوە بەشێکی بە ڕێنمایی و تعلیماتی ئەنجومەنی وەزیران و وەزارەتی تایبەتمەندەکان ڕێکخراون ئەوەی کە بە یاسا ڕێکخراوە بریتیە لەوەی کە بە هەشت جۆر یاسا هەشت یاسا بەرکارە لە هەرێمی کوردستان و دەرماڵەی پێ ڕێکخراوە بۆ لەگەڵەوەشا هەموو زانین کە دەرماڵە جێگیرەکان و ناجێگیرەکانە بەگشت ئەمانێم جۆرە دەرماڵانەی کە ئێستا نزیکەی 25 جۆر دەرماڵە لە هەرێمی کوردستانە کاری پێکرێ و هەیە بەشێکی بە یاسا ڕێکخراوە ئەمانەیە یاساین بەشێکی بە ڕێنمایی و تەعلیماتی ئەنجومەنی وەزیران ڕێکیان خستووە ئێستا حکومەتی هەرێمی کوردستان ئەوێ پیاچوونەوە ڕێکی بخاتەوە باز لەوە ئەکرێ کە ناعەدالەتی لە بەشێک لە دەرماڵەکانە هەیە لە شوێنێک بۆ شوێنێک مۆسەیەک بۆ مۆسەیەک یان هەر لە ناو مۆسەیەکە جیاوازی هەیە ئەمە خەلیجی ڕێخستنەوەی ئەم دەرماڵێن ئەم دەرماڵە بێ بە شێوەیەک ڕێک بخرێتەوە کە فەرمانبەرانی هەرێمی کوردستان زەرەرمەند نەبن بە تایبەتی کە ئەوانەیان کە مستحقی ئەو دەرماڵانن کە بیاندرێتێت کاکسیات ئێستادا حکومەتی هەرێم داوامی فەرمانبەرانی ڕێکخستۆتەوە هەفتەی پێنج ڕۆژ داوام دەکەن تا چەند لە ڕووی یاساییەوە ئەو گونجاو بەکەمتر لە موچێ ڕابردوو و داوامی پێش با بڵێن خراپبوونی دۆخی دارایی هەرێمی کوردستان پێشتر کە دۆخی دارایی هەرێمی کوردستان باش نەبووە خراپ بووە لێبڕینی موچە هەبووە و پاشەکەوتی موچە هەبووە پاشان دواکەوتنی موچە هەبووە کامانە هەموویان بۆ خۆیان نایاسایین حکومەت کردوێتی بەو مەبەستە من نەگەما بە قانون نەگەڕێ خراپێ کاتێ موچە کەمە بێ دوام کەم کرێتەوە ئەمە سەبەبێکی ئەساسی دۆخە بەردۆخە داراییەکە بۆ دووەم لە ڕابردووە مەسلەی هاتنی ڤایرۆسی کۆرۆناوانە جوای کرد کە دیسانەوە داوامکردن وەکو پێویست نەبێ بەڵام ئەمە دووشتی جیاوازن یعنی ئەوە نایاسایی نییە کە ئێستا فەرمانبەران داوامی خۆیان بکەنەوە بە هیچ یاسایش ئەمە ڕێک نەخراوە کاتێک موچە کەمە بێت ئەوە لێبێت تەنە ئەمە حکوومەت ئەوی کە خۆی باسی کردەوە خۆ گونجاندنێک مێ دەکەینەوە داواشمان کردووە ئێمە کە ئیتر کۆتایی بە لێبڕینی موچە بێنرێ موچەی تەواو بدرێ بە فەرمانبەرانی هەرێمی کوردستان تاوەکو فەرمانبەرانیش هەموو کاتەکانی خۆیان داوامی خۆیان بەڕێکوپێشی بکەن و لە داوامەکانی خۆیان بەردەوام